دوای زیاتر لە دوو دەیان لە خزمەتکردن لە بواری پەروەردە و فێرکردن. بە هەنگاوێکی دیکە دەیەوێت ئاستی خزمەتگوزاری بۆ قوتابیان بەرەو پێش ببات. تەلەڤیزۆنی پەروەردەیی یەکەمین تۆڕی میدیایی پەروەردەیی دەکاتەوە کە چەندین بەرنامە و سەکۆی تایبەت بە پەروەردە لە خۆ دەگرێت. بۆ پێنج مانگە چێ خەریکی ئەم سایتین لەگە بەڕێز دکتۆر ئالان وەزیری پەروەردەکە زۆر گرنگی بەم سایتەیە بیرمان لەوە کردەوە کە ئەم سایتە دروستکەین تۆڕی میدیای پەروەردەیی ماوەی پێنج مانگە وەکو باماژەم پێیا دەستمان پێکردووە تەمەنەوە کە لەم سایتەیە هەیە ئێمە زیاتر گرنگی پێوانەکانە وە خۆتان ئەزان نیسا قوتابی و خوێندکار بەتایبەتی قۆناغەکانی پۆلی نۆ و پۆلی دوانزە زۆر بەلایەنەوە گرنگە وانەکان. تەلەڤیزۆنی پەروەردەیی لەگەڵ دامەزراندنیدا سەرجەم وانەکان لە قۆناغیەکی بنەڕەتی تاوکو دوانزەی ئامادەیی بەوانە پیشەییەکانەوە لەلایەن مامۆستای شارەزا و بەتوانا تۆمارکراوە. لە دوای دانانی تۆڕی میدیایی پەروەردەیی هەموو ئەو وانانە بۆ قوتابیان دەکرێتە ماڵپەڕەکەوە. زۆربەی ئەو وانانەی کە قوتابی پێویستی پێیەتی و استفادەی لێەکە لەو سایدەیە تایبەزێنین و بە شێوەیەکی زۆر ئاسان کە بتوانێ فلتەری بکات و ئەو وانەی کە ئەوێ بیدۆزێتەوە و بینەری بێ بە سادەترین شێوە. ئێمە قۆناغەکانی کە هەمانە لە یەکی سەرەتاییەوە هەمانە هەتا دوانزە و بە هەموو بەشەکانیشەوە بە پیشەی و بازرگانی و زانستی و وێژەی و بە هەموو قۆناغەکانەوە ئێمە وانەمان هەیە و بەردەوامین لە دابەزاندنی وانەکان. ئەو وانانی کە هێشتا داشمان نەبەزانبێ لە سایتەکە و لایەندەیەکی زووە وردە وردە و ڕۆژانە ئێمە خەریکین کە وانانە دابەزین لە سایتەکە. وەزارەتی پەروەردە خاوەنی سێ تەلەڤیزۆنی پەروەردەییە کە تێیدا بەرنامەی هۆشیارکردنەوەی پەروەردەیی و کۆمەڵایەتی و خێزانی پەخش دەکرێت. هاوکار لەگەڵ چەندین بەرنامەی فێرکاری بۆ قوتابیان. دالیا کەمال، کوردستان 24، سلێمانی.